خزمەتکردنە، بۆ ئەمەی کە ئێمە خزمەتتان بکەین، بێین هەڵسین بڕۆین لەو پێشانگایانە بەشدار بین، ئێمە بۆتان ڕێکەخەین، ئەو 1000 دۆلارەی کە تۆ ئەیدەی بە گرتنی غورفەیەک، دایبنێ بەو ڕکلامەی کە لە ڕۆژنامەیەکا، لە ڕادیۆیەکا، لە تەلەفزیۆنێکا ئەیدەی، بە زۆری مەزانە، گرنگ ئەوەیە لە 10 پێشانگا کە بەشداری کرد یەکێکیان بگرێتەوە دوو گرێبەست بکەی لەگەڵ دەرەوەی وڵاتا و ئیشێک بکەی. بۆیە ئەمە یەکێکە لەو هەدەفانەی کە ئێمە هەمانە بەو جۆرە خزمەتتان پێ بکەین. بەڕێزێک فەرمووی دە ڕۆژ زۆرە، منیش ئەزانم دە ڕۆژ زۆرە، بۆ من تەکلیفەیشە، بەڵام لەوە چێ تۆش هەندێکیش هەبێ کە بڵێ نا دە ڕۆژەکە ئاخر لەبەرئەوەی بازاڕمان نییە، بازاڕمان هەبێ. ئێمە ئامادەین ئەم بازاڕەتان بۆ بکەینەوە لە نەجەف، لە بەغدا، لە کەربەلا، لە هەر شوێنێک کە ئێوە پێشنیار بکەن و هاوکارمان بن و لەگەڵمان بن ئامادەین و لە هەر یەکێک لەو فایلانەش کە لەبەر دەستتانایە فایلێکی تیایە ئەگەر پڕی کەنەوە دواجار ئێمە دێینەوە بە شوێنی ئەگەر پڕی کەنەوە لەوەی کە خوازیاری لە کوێ بەشداری لەگەڵمان ئەوە ئەوە پڕ کەنەوە ئێمە دوایی لە ئەساسی ئەوە دوایی دێینەوە بە شوێن ئەو بابەتەیا. باسی پاسی کرد فعلەن ئێمە دابینمان کردووە پاس بە تایبەتی لە پێشانگای کتێب کە سەردانیکاری زۆرە و خوێنەریش هەمیشە پارەی کەم لە گیرفانایە، هەموو ئەو ئینەمان کردووە، پاسمان دابین کردووە لە پاڵاسەوە بەردەوام بە بە ئیتیجاهی گەڕانەوەیشا ئەوەمان کردووە و ئەکرێ بە پێشنیارەکانی جەنابتان دەوڵەمەندتری کەین، باشتری کەین و ئەوەتەی پێشانگای نێودەوڵەتی سلێمانیمان وەرگرتووە ئەتوانین بڵێین چەند حەدەسێکمان تیا کردووە، جوڵەیەکی باشی لە کاتی لەو کاتانەی کە یەکەین جوڵەیەکی باش ئەکەوێتە بازاڕەوە لە هەموو سێکتەرەکانەوە هەروەکو پێشتر دکتۆر شەوقی باسی کرد. سێ خاڵی باس کرد یەکێک ئەڵێ سعرەکانتان زۆرە یەکێکیان ئەفەرمێ کاتەکەی زۆرە لە ڕۆژ یەکێکیان ئەڵێ تێکەڵە بابەتەکان فیستیڤاڵ ناوی خۆی بە خۆیەوەیە ئەبێ بازاڕێکی متەنەوع بێت هاووڵاتی لە سلێمانیەوە هەڵەستێ دێ بۆ ئەوێ، لە کەرکوکەوە دێ، لە شار و شارۆچکەکانەوە دێ، ئەبێ هەموو کاڵایەکی دەست کەوێ، ئەبێ لە میوە و گۆشت و پێویستیەکانی ماڵ و هەتا تحفەیات و هەموو شتێکی دەست کەوێ کە هاتە ئەوێ. بەڕێزتان بێن لە فیستیڤاڵەکانی ئێمەیا جێگە و پێگەی خۆتان دیاری کەن بۆ چەند ساڵێک، ئێمە مونەزەمی ئەکەین، مورەتەبی ئەکەین.